ام کاتم باش هاوڕێیان ئەمڕۆکە بەرنمەیەکی زۆر زۆر گرنگتان پێشکەش دەکەم و گرنگی بابەتەکە لەوەدایە بەشێکی ئەو بەرنمەیە کۆڵەکەیەکی ئەو بەرنمەیە هەتاوەکو ئێستا بە تایبەتیش لە ناو چاپەمەنی کوردیدا شاراوەیە بە هەموو زاراوەکانیەوە تەنانەت ئەتوانم بڵێم شاراوەیە. مەسلەی بە ئەندامبوونی فیلەند و سوێد و ڕێگریەکانی تورکیا و سەرلەسەرەتادا دوایی نیشاندانی گلۆپی سەوز بۆ ئەوی ڤێتۆکەی هەڵبگرێت لەسەریان بە تەنیا یەکلایەنەی نییە. ئەمە هەڵمەتێکە سەبارەت بە ڕەجەب تەیب ئەردۆغان هەڵمەتێکە، بەڵام دوو لایەنی هەیە. ئەمەیان یەک لایەن بوو. لایەنێکی دیکەی مەسلەی کوردە، کێشەی کوردە، کێشەی پەکەکەیە و ئەمەشیان لە ئایندەدا دەبینین و ئەمەیان لە ئێستاوە بە دوور و درێژی باسی دەکەم. لەمەدا کە باز دەکەم هەندێک زانیاری گرنگتان پێدەم کە پێشتر لە میدیاکاندا زۆر کەمتر باس کراوە بەڕاستی و ئەمەیان هەمویان بەیەکەوە دەبەستینەوە و هەوڵ ئەدەین باس لە گۆڕانکاریەکانی ئەم دواییە بکەین. شەش مانگێک بەر لە ئێستا ڕەجەب تەیب ئەردۆغان لێدوانێکی گرنگیدا بووە ڕۆژەوی چاپەمەنی و هیچ کەسێک بایەخی ئەم لێدوانەی کەم نەکردەوە. ئەویش ئەوە بوو کاتێک گوتی لە کۆبوونەوەیەکدا ئەوەی ئەدیرنە دەبێ حیساب بداتە ئەوەی ئیمڕالی ئەوەی ئەدیرنە چێە لە ئەدیرنە شارێکە لەوێ گرتوخانەیەکە لەو گرتوخانەیە پیاوەیەکە ناوی سلاحەددین دەمیرتاشە و لە ئیمڕالی چێ هەیە بە خۆتان دەزانە. گوتی ئەوەی ئەدیرنە دەبێ حیساب بداتە ئەوەی ئیمڕالی. لە ڕۆژانی دواییدا یعنی لە سەروبەندی ڕێگا دەدەین فینلند و سوێد ببنە ئەندامی ناتۆ یان نا ڤیتۆ هەڵدەگرین یان هەڵ ناگرین، ئەگەر چێمان تەستیم نکاتەوە هەڵی دەگرین یان هەری ناگرین، ئەو تێرۆریستە ژنەکە و فلان و بێوە. لەو سەروبەینەدا جارێکی تر لە تورکیادا شتێکی کە دزەی کردە ناو چاپەمەنی، ئەویش ئەدیتۆری ڕۆژنامەی حوڕیەت عەبدولقادر سەلڤی بوو. عەبدولقادر سەلڤی کەسایەتیەکی زۆر زۆر نزیکی شەخسی نزیکی ڕەجەب تەیب ئەردۆغانە. لە لێدوانێکیدا گوتی لە ڕۆژانی ئایندەدا کۆتایی بە گۆشەگیری سەر ڕێبەری زیندانی کراوی پەکەکە عەبدوڵڵا ئۆجەلان دێنی. ئایا ئەمایانە ئەمانە چین و ئەمانە هەمویان کۆمەڵی گفتوگویان لەگەڵ خۆینان دوێنێ بینیمان سلاحەدین دەمیرتاش لە پڕەوە زانیاریەکی فڕێدا و لێدوانێکی فڕێدا ناو چاپەمەنی و دەنگیدایەوە، ئەویش ئەوە بوو کەوتی بەبێ ئۆجەلان هیچ کێشێک چارەسەر ناکرێت. ها سلاحەدین دەمیرتاش لێرەدا هەستی بە یاریکە کرد پێش هەمویان. دوو ڕۆژ دوو حوت و پێش ئێستا ببوورن بەڕێز ئەحمەد ترک بە براگەورەی سیاسەتمەدارانی باکوور دەناسرێت لە ناو ئەوانەدا بە براگەورە دەناسرێت وەک کەسێکی هەم بە تەمان هەمیش وەکو ئەزمون لە لێدوانێکیدا لە بۆ و ئەبزانم گەزەتە دووار بوو لە بۆ گەزەتە دووار باسی لە شتێک کرد. ئێمە ئیشمان لەگەڵ ئاکپارتی خەلاس بوو، ئاشتی لەگەڵ ئاکپارتی خەلاس بوو کۆتایی پێیان، بەڵام ئێرە تورکیاە هەموو شتێک دەبێ. گۆڕینی قامچیەکە لە لەو دەستە بۆ ئەو دەستە هیچ واتایەکی نییە بۆ ئێمە. ئەمەیان بەڕاستی بە کۆمەڵێک شتەوە دەبێ شی بکەینەوە کە ئەحمەد ترک چی دەبێت. بەگشتی قۆناغەکە دوو قاچیە، قاچێک ناتۆ بوو بینیمان، ئەو قاچە هێشتا بەردەوام دەکا، هەتا کێنێ بەردەوام دەکا هەتا وەکو ئەو ڕۆژەی ئەنجومەنی تورکیا پەرلەمانی تورکیا دەنگ ئەدا لەسەر بە ئەندامبوونی سوێد و فینلەندا. ئەگەر دەنگی نەدا ئەوە شتی ئەنتیکە ڕوو ئەدەن لە تورکیادا بێک دڵنیابنەوە و ئەگەر ڕوو بدا ئەمە دیسان ئەوەی ئێستا کە باسی دەکەم ئەمەیان بەتەواوەتی دێتە دی. بە کورتی
هەم قسەکانی ئەحمەد ترک نیشانمان دەدا، هەمیش ئەزموونمان لەگەڵ قۆناغی ئاشتی ڕابردوو 2013-2014 نیشانمان ئەدا کە بە تایبەتی ئەم جارە هەرچەند ئەو کاتووە، بەڵام ئەم جارە بە تەنیا پێواژۆ دەست پێ دەکا. پێشتر پێواژۆی چارەسەری بوو، ئێستا پێواژوەیەک دەست پێ دەکا، چارەسەری پێوە نییە. لێرەدا بەڕێز ئۆجەلان دەکەوێتە ناو قۆناغەکە یان نا؟ چۆن بیر دەکاتەوە؟ سلاحەدین دەمێرتاش دەکەوێتە ناو قۆناغەکە یان نا؟ دەیخەنە سەر ناو قۆناغەکە یان نا؟ چۆن بیر دەکاتەوە؟ قەندیل هەدەپە ئەوانە چۆن بیر دەکەنەوە؟ هەندێک شڕۆڤەوانی سیاسی باس لە ڕۆلی ڕێکخراوی ئەوروپای پەکە ئەوانە دەکەن، بەڵای من ئەمانە دەوریی وای نییە. لە ڕاستیدا بەڕێز ئۆجەلانە دەمیرتاشە هەدەپێیە و قەندیلە. ئەم چوارانە ئەگەر ئەوانە ئەتوانن بڕیار بدەن لەسەر پێواژوەکە کە بەردەوام دەبێ یان نا، ئەمیان باز دەکەین، بەڵام بۆ ئەوەی ئەمانە هەموویان تێبگەین ناچارین بتان بەمەوە بۆ قۆناغی ئاشتی پێشتر. قۆناغی ئاشتی پێشتر وا دیارە کۆمەڵێک شت لەخۆوە هەڵدەگرێ، ئەویش ئەوەیە کە ئامانز لەو قۆناغی 2013 چی بوو. بێگومان ئەو قۆناغە پێشتر بە شێوێک لە شێوەکە دەستی پێکرد بوو، بەڵام دیدارە ڕاستەوخۆکان لەگەڵ ئۆجەلان کە دەوڵەت ئینکاری نەکرا توان لە 2013 زیاتر بینیمان ئەمانە کە حکوومەت دانی بەوەدانا کە لەگەڵ ئۆجەلان دانیشتن هەیە. لە دوای ئەوەدا بینیمان لە شەوی نۆ لە سەردەی مانگی ژانیوەری 2013 لە پاریسدا سێ ژنە شۆڕشگێر تێلۆر کرا لەلایەک لەگەڵ ئۆجەلان دانیشتن هەیە، لەلایەک لە پاریسدا چی دەکەن و ئامانز لەمەدا لەمانە هەموویان چی بوون بۆ ئەوە کرا، بۆ لەلایەک لەگەڵ ئۆجەلان دانیشتن لەلایەک ئەوە دەکەن. ئایا دەوڵەت نەیدەویست لەگەڵ ئۆجەلان دابنیشێ؟ بەڵێ، ئەی بۆ دەیویست شتێکی واکو دەبێ ئەمە شی بکەینەوە. لە بۆ ڕەجەب تەیب ئەردۆغان هەر قۆناغێ لە ناوخۆ لە دەرەوە پەیوەندی بە دەسەڵاتی ڕەجەب تەیب ئەردۆغانەوەیە. یعنی هەر شتێک تەمەنی ڕەجەب تەیب ئەردۆغان تەمەنی سیاسی درێژ بکاتەوە ئەکرێ بکرێ، هەر شتێک هەڕەشە بێ لەسەر تەمەنی سیاسی ڕەجەب تەیب ئەردۆغان نابێ بکرێ. و ئەم شتانە پەیوەندیان بە چارەنووسی تورکیا، خۆشگوزەرانی خەڵکی تورکیا، حتا بەهێزکردنی سوپای تورکیا، ئەم زۆر شتانەش نیە. یعنی ئەوەی ڕەجەب تەیب ئەردۆغان چەند ساڵە دەیکا بەهێزکردنی سوپای تورکیا. سوپای تورکیا بەشێک بوو لە پرۆژەی دروستکردنی فڕۆکەی F-35 کە 40 ساڵ گەنجترە، یعنی ئەو فڕۆکەی ئێستا کە تورکیا شەڕی لەسەر دەکا بۆ ئەوی بۆی نوێ بکەنەوە F-16، 40 ساڵ کۆنترە لە فڕۆکەی F-35. لە فڕۆکەی F-35 بەشێکی لە تورکیا دروست دەکرا، جگەلەوەی تورکیا بۆیە بۆ بکڕێ بە خۆی دروستی دەکرد، یعنی بزانە. بەڵام ڕەجەب تەیب ئەردۆغان تورکیا هێنا قۆناغێک کە ئەوە هیچ لە پرۆژەی F-35 دەرکرا و پارەکەشیان لێبرد بەشێکی. ئێستا کە فڕۆکەی F-16ی بۆ نوێ دەکەنەوە یان ناکەنەوە، هەتاوەکو ئێستا شەڕەکەی ڕەجەب تەیب ئەردۆغان لەسەر ئەوەیە. یعنی کەواتە ئەوەی ڕەجەب تەیب ئەردۆغان دەکا پەیوەندی بۆەوە نییە کە خزمەت بە وڵاتەکەی دەکا، خزمەت بە تورکیا دەکا، خزمەت بە سوپاکەی دەکا. پەیوەندی بۆەوە هەیە ڕەجەب تەیب ئەردۆغان پێی وایە مردنی سیاسی ئەو مردنی فیزیکی و زەستەیی ئەو بنەماڵەکە و دەوروبەرەکەشێتی، چونکە لە سوڵتانەکان وا بیر دەکەنەوە. مەسەرەن ئەو کاتێک کە ئەو ڕۆژەی شای ئێران کە کودەتای لەسەر کرا، ڕۆژنامەوانێک وابزانم ڕۆژنامەوانێکی ئەمریکی کە دۆستی شێتی تەلەفۆنی بووە کە بۆ شا پێڵێ جەنابی شا چۆنی؟ ئەڵێ دنیا خراپ دەبێ، دنیا خراپ بوو. یعنی شا دەسەڵاتی شا خراپ بوو، دنیاش خراپ بوو. ڕەجەب تەیب ئەردۆغانیش وایە بۆی ڕەجەب تەیب ئەردۆغان باسی لە قۆناغێکی واکرد لە ڕیکردداریەوە ئەنجامیدا، مەبەستەکەی ئەوە بوو ڕەجەب تەیب ئەردۆغان باش دەزانێت لە تورکیادا کوردەکان
ناتوانن گەمە دروست بکەن، بەڵام ئەتوانن هەر گەمەیەک بیان هەوێ ئەتوانن تێکی بتانن. بە تایبەتی ئەگەر نیمچەی یەکگرتوو بن، مەبەستمان لە یەکگرتوو، ئەو یەکگرتووە نییە یەکێتی نەتەوەیی تێگەی لە نێوان چەپ و ڕاست و جاش و ماش و شۆڕشگێر و هەموو یەک بگرن و لەسەر مێزێک دانیشتن و ئەمە نا. مەبەستمان ئەوە نییە، مەبەستمان ئەوەیە کە سیاسەتێکی مشتەڕەک دام و دەستگاکان و ئەو يعني لنا وهذا بدا اقرب اقر سياستيكي رون هب لنيوان هذا بو بك لقى استراتيجيشي رون هب اتوان اشتواكا هل وكل هل بزاردن الشارواني اسطنبول دا بيني من كا كرد كان اكرم امام اوغليان بسر بن يمين علي سرخست بن يمين علي بيوي اردوغان بو نامزد بو كانديد بو لبو شارواني اسطنبول بلام لدويدا دو جار لە سەریەک خستیانە خوارەوە و ڕۆلی کوردەکان هەبوو هەموو دنیاش ئەمە دەزانێ باسشی دەکرد. کوردەکان بەتەنێ ویستیان ئەمە نیشان بدەن و ئەمەیان نیشاندا. زۆر کەس هەیە بە تایبەتی کوردە قەومیە ناسیۆنالیستە دواکەوتووەکان کە ئەلفوبێی سیاسەت نازانن قسەیەکی زۆر زۆر بێمەعنا دەکەن. برایەتی گەران نابێ و برایەتی گەران بۆچی و خۆفریدان لە من تێناگەن، لەو مەسلەی تێناگەن. يعني وازان برايتي قلان كماناي اوي بسي لقل فاشيستيكي ترك داني شيوكي نا لا ما بس لا لا حب سياستي تركياي هدفا ما بس اوي كهدفا او تواناي هي حرت جميك بيه هي لتركيا تواني تيكي بدا ورزب تيب اردوغان لهموكس باشتر امدزاني كوات رزب تيب اردوغان ليردا ديوي تشيبكا لە پێواژێژی ئاشتی دە دەویستی کە لە پێواژێ ئاشتی ڕزب تای بەردۆغان دەیگوت لەگەڵ پیاوەکەی زیندان دائنیشم ئەو کاتە هێشتا سلاحەدین دەمیرتاش هەروەکو مێر منداڵێک چی تازە هایتە ناو سیاسەت تەماشا دەکرا دەورێکی وای نەبوو لە سەرەتای پێواژێژی ئاشتیدا دەیگوت لە ڕێگای ئەو قۆناغەدا ئەمن دەبما خەلیفەی ترکەکان و کوردەکانیش و ئەتوانم لەمەدا ئەنجامێکی باش وەربگرم. کاتێک ئەمەی کرد لەو بینەدا بینیمان دوو شت ڕوویاندا. یەک پۆپیلاسیۆنی سلاحەدین دەمیرتاش بەرەو سەرەوە چوو، زۆر بەرەو سەرەوە چوو. ئەو پیاوە توانی نەک لەگەڵ کوردەکان لەگەڵ هەموو کۆمەڵگەی تورکیادا بتوان توانی پەیوەندیێکی باش دروست بکە، سەمپاتی دروست بکە، خۆی نزیکی هەموویان بکاتەوە لە سەرنجی ئەوروپای لەبەخۆ ڕاچێ، سەرنجی ئەمریکای لەبەخۆ ڕاچێشا. کەسێکی گەنج ڕێک و پێک کە ئەتوانی دیالۆگێکی باش لەگەڵ هەموو چینی توێژەکان بە تایبەتی چینی توێژە نوێیەکانی تورکیا مەبەستن لە نوێی ئەوانەی تازە دێنە سەر سەحنەی سیاسەت، وەکو ژنان، وەکو فێمینیستەکان، حتا وەکو هۆمۆسێکسوالەکان، حتا وەکو ئەو ئاینانەی کە لە سەحنەی سیاسەت دووری خرابوونەوە، وەکو ئەرمەنیەکان، وەکو عەلەویەکان، وەکو ئێزیدیەکان، لەگەڵ نەتەوەکانی دیکەی تورکیا، لەگەڵ نەتەوە جیاوازەکانی سەر دەریای ڕەش، ئەمان لەگەڵ ئەمانە هەموویان توانی کۆمونیکاسیۆنێکی زۆر زۆر سەرکەوتوو باش دروست بکات. و تەسیرێکی زۆری لەناو حیزبەکانی ناو سیستەمیشدا وەکو جەهەپە و ئەمانە هەبوو و ئەمە ئەردۆغانی تاڕادێ قەلەق کرد. و کاتێک کە ئەردۆغان زانی، چونکە مەبەستی ئەردۆغان ئەمە بوو، مەبەستی ئەوێ ئەردۆغان پێویستی بە دەنگی هەدەپە نییە. ئەردۆغان پێویستێتی ئەو دەنگانەی هەدەپە لەگەڵ حیزبێکی دیکەی تورکیا ڕێک نەکەون. ئەگەر ڕێککەوتن ئەتوانن پیاوە گەورەکان لە کار لا بدن. ئەوەی کە کوردە قەومیەکان لی تێناگەن ئەمەیە و نیان هەوێ لی تێبگەن کە باسی برایەتی گەلان دەکەن و تعلیق لە برایەتی گەلاندن لەمە تێناگەن کە ئەو چەکەی لە دەستی برایەتی گەلاندا هەیە چیە لە تورکیادا و ئەردۆغان بۆ لەمە ئەترسێ لەبەرهەند لی ئەترسێ. دەیویست ئەردۆغان دەیویست لە ڕێگەی ئۆجەلانەوە هەر هیچ نەبێ دەنگەکانی هەدەپە سربەخۆ بمێنە. یەک سربەخۆ بمینێن لەگەڵ حیزبی دیکە ئیتفاق نەکەن. دوو هەتا وەکو بکرێ هەدەپە وەک حیزب نەچێتە هەڵبژاردن، وەک کەس بچنە هەڵبژاردن، سیسل کەس بچنە پەرلەمان و دابنیشن و بۆ خۆت قیڕەقیڕ دەکەی جوێن بە ڕەزەب تەی ئەردۆغان دەی جوێن بە ئاک پارتی ئەدەی کێشە نییە، بەڵام وەکو حیزب بچی و
صوت كاز لغا خود ببي برلمانو لا برلمان بتي لغا الزهابة ولغا فلان وبيوان اتفاق بكيو ريغانا دي او قانوناني كا رزب تايب اردوغان دي ولا برلمان درباز ببي اوات لي قبول لغان ما بس تكيان لبروسي اشتي لغا عبد الله اوزلان اوب ما بس عبد الله اوزلان تسيبو دبي اوا باز بكين اگر اما باس نكين لقناغا كان هيتش انتناكين دوبو دوبو تسون لو باري وي بو تسون تشان هر وكو او بو تسون يا كالي دياواز يكلني وان بارز اوزلان دمير تاشو هذا باو قنديلو امانه نب بارز اوزلان لو كاتي كزاري كم لتركيا اتسيتا سوريا وبقاع يعني دولي بقاع يعني لبنان لكوباني لمالك لا ادا لويك اللي مالك لا أدا دا ولا صاحب مال دكا كومالي كسايتي زانا و روشن بيرو ليها تو كوبكاتو ولا مالك يبو يقصي عن لك الكايتر أو أويش أتيتن كومالي مع مستوى روشن بيرو شاعر أو أنا ديني و أو أنا جديني كهندك سليقة و بيوانديان لك السياسة الدمشقية وهمويا نصيحتي عبد الله أوزلان دكا كانت تلاي حافظ أسد پیوندی لگر نکرد چون که حافظ اصلا پیاری که زور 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 زانا پیرا دبوری یعن با کاری دینی همیشه لکه که قینا که روصلاتی نو راست هموی وایا هموی بکر هنانا او من بکر دینی منیش او بکر دینم او بوشتک من بکر دینم منیش بوشتک چی که او بکر دینم لروصلاتی نو راست هموشتک لکوتایی دا مزاکره و دانستاندن و مفاوزات و رکوتنا بازاره هموشتک بوشیوی وأما بوتسونا كي بريز أوزالان بو بموابي أما شيان دورنيا لراستي أما شيان دورنيا لراستي يعني عبد الله أوزالان ديويست هرتسونيك بي رجب طيب أردوغان دي بيت السروك جي تركيا نا بيت السروك جي تركيا أكبر حزبية كم دي بيان حزبية كم نا ببالام سرطة كومالك أولويات هنا لرغي ياساي غارانتي بكرين اویش مشروع کردنی پککیه مشروع کردنی خودی پککیه لکسایتی اوزلانده مثلا کاتک اوزلان نامه داوین لیده که نامه که لنوروز دا خوند ریتوا نازم نوروزی 2015 بو بسانم داوین لیده که نامه چی بنیریو نامه که بخوند و وفدی دولت نامه که دبن نامه که لیور دگرن نامه که دبن دیبنا لای میتو آوانا لیو دیخوین نوا آوانیش یعنی دولت ما بس دولتی ترچیا بگشتی الان لونا میده کمالی دستواجی تندوشتی وانا لبو آسایشی ترکیا خطرن با بکاری نهینی پی بلین و کتر با نامه که بخوین دوا او کسی که رجب طیب اردوغان رئیس پردوا که مفاوضات کان لگل برز اوزلان سانسو که دگریت و ایمرالی نامه که دادت وی طلی او نامه هم فلانش تو فلانش گوریو فرمو بخوینو اگر بدلتا تا او کو بیوین با ویل روز بخوینو اوزلان تماشای نامه که ناکه علی بخوینو قی ناکه یعنی ما بستی اوزلان او نبو لو نامه دا چی نسرا و چی نسرا و چی راست چی نراست گرنگ اوه نامه چی عبدالله اوزلان سروچی پکا که مرکی تیروریزمی لیدراوه لسیاستی نیو دولتیش دا لأوروپاش دا لأمریکاش دا او نامه دا نو سنوری جغرافیای سنوری سیاسی ترکیه دا بخوند ریتوا اما زور زور گرنگا اگر او نامه بخوند ریتوا تواو و اما خوند رایوا یعنی بزانه عبدالله اوزلان با شوه چی دیکه بیری لامده که بلام لو بینه دا آیا او تگشتنه عبدالله اوزلان للاین دمیرتاش و للاین قندیل یا وانش او تگشتنه دمیرتاش للاین اوزلان و للاین قندیل بپیت سوانه او تگشتنه لبینی همویان دا کمونیکاسیونه چی باشه و رکوتنه چی باشه و نبوه امیان نازانه چون که لدمی اصلاح دین دمیرتاش دا اوش من بیست ناد کم بسرو ناد کم بسرو بگو من لأوی دمیرتاش دا هندک شد هیا که نابه ببنسینا ورنجیره یعنی اگر تو ناکوچی و ململانه و رکبرایتی تند لصحی سیاسی دا نکی دنگ نهینی لحل بشارتن دا اگر لحل بشارتن دا دنگت نهینا لسر میزکی امرالی دا اتو دستی جی لعوازی لبرانبر آک پارتی دا اماش یعنی بلام اما چون رکرا امیان زاری نازانی
لكاتك دا ك صلاح الدين دمرتاش هرسايوا هدف سوربو لسر اوي هر هيتس نبي وكو حزب بتيتنا وحلب جاردن ات رجب طيب اردوغان قلمي دستو بيش كان كاري ككردي او ابو پناي بو دولتي قول برد يار متين بدن تو عيش پناي بو مهابه برهتا وكو استا دولتي قولش كاتك سر كرده جي تركيا بلي يار متين بدن يكمين ك يكمن شد ككاري كبيري لبكاتوا دروس كردني فتنة كدر باري كرد هر دوای او تماشا مان کرد ساکین جانسوز و آنه تیرور کرد لکاتک ده عبدالله عوزران لسر میزه که لگلین دانشتوه اوان ساکین جانسوز تیرور دکه یعنی لیره ده اتوانین بلین دولتی قول کاتک رزد تایو اردوغان ناصر و پنای بو برد دولتی قول یکمین کار با رزد تایو اردوغان و بمید کردی او بو ورن با کسایتی چی سمبولی وکو ساکین جانسوز بکوژین هر چند ساکن جانسز لروی پراکتیکی و لناو پک کدا هیچ فونکسیون و ارکی چوای نبو کبلی اگر ساکن نبه ام کار باش بره و ناتی اما نبو بلا ساکن جانسز جنگ بو لزیندان ما بو کسایتی چی روحی بو و لزیندان دا حالو استکی زور تندو تولی لبران برگردیانا کنده هبو دوای مظلوم دوغان و دوای چراچک مظلوم دوغان و کمال پیر اما زور زور گرنگ بو لبو كولتوري بكا كذا كولتوري برخودان و كولتوري تندو توجي كولتوري وابستبون بالشهيدان و بقائد و بحزبك و ساكين زانسس اما يكرت كسايتيش الروحي بو و حلصان لم كاتدا ساكين زانسس يان شهيد كرت بو ويناكو شكل نيوان هدف و قنديل و جلان دا دروس بكت وزلان بلين تماشاك اتو لگل نصر ميز لگل يعني دانشي بلان اوانا ايما دكوش بلان بروسي اشتي بردوام كرا هر وكو باسم كرت دواي رودا وكي پاريسيش بواجه اشتي بردوام كرا چونك همويان درچان بوا كرت اما امانز لي كوتا اي هنانا بقو ناغكا ويانيش لاواز كردني دستي اوزلان لسر ميزكا ويانيش دروس كردني ناكوشي لنيوان پکه که قندیلو اوزلاندا بلام لمدا تماشا من کرد پکه که جوی بما ندا و دوای اما رزب طیب اردوغان ایتر دانی با دانا که دیوه سیستمی ترکیه بطاعتی بگوره پرلمان نهله حکومتیش نهله خوی هم حکومت به هم پارلمان به هم یاسا به هم سپا به هم سرک به هم موشتگ به ولو کات دا دنگا برزکی دمیرتاش من بینی که دیگو بردوام دیگو ناد کم بسرک و ایتر رزب طیب اردوغان زیاتر ناتسار بو پنای بو دولتی قول بردو شری خندق و امانش لی هاتنا عراوه با ام با امیان بمینه لبشی دومینو سیمین دا باس ل شری خندقو هو کاری تکتونی په واژوی اشتی دکین ل سردمی شری کوبانه دا و اگر کاتمان هبو باس ل قوناغی آینده په واژوی ناتار سریج دکین تا بشی دوم کاتشی خوش رزو سلام.